بەڵێ گۆران، هەرچەندە ئاماژەت پێدا، بەڵام ئەوە زانیاریکی گرنگ بوو کە دووبارەی کەیتەوە. هێرش کراوەتە سەر بارەگای چەند حزب لە قەڵادزێ. بەڵێ شوان، من ئەمەوێ ئێستا یەکێک لە بەڵێ وەکو وتم بارەگای مەکۆی سەرەکی بزوتنەوەی گۆڕان دوای ئەوەی کە بەرباران کرا ئاڵاکەی هێنایە خوارەوە، دوای بە دوایەوە ناوچەی کۆمەڵی ئیسلامی ئەمیش بە هەمان شێوە ئاڵاکەی هێنرایە خوارەوە بەرباران کرا، دوای ئەوە ناوچەی یەکگرتووی ئیسلامی کوردستان ئەمیش بە هەمان شێوە کە دوای ئەوەی بەرباران کرا ئاڵاکەی هێنایە خوارەوە. هەر یەکە لە ناوچەی با بڵێین ناوچەی شوعی و ناوچەی پارتی کرێکاران و ڕەنجەران ئەمانیش بە هەمان شێوە بەرباران کران و ئاڵاکانیان هێنایە خوارەوە. تاکە بارەگایە کە مابوو ناوچەی پارتی بوو لە گەڕەکی ڕاپەڕین، ئەمیش بە هەمان شێوە کە خۆپیشاندەران کاتێک هاتوونە ئێرە ناوچەکە چۆڵ کراوە، هیچ کادرێکی پارتی تیا نەماوە، بۆیە بەبێ هیچ ڕێگریەک و بەربارانکردنێک ڕاستەوخۆ چوونە ناو بینایەکە و ئاڵای ئەگەر زانیاریت لایە خۆپیشاندەرێک وەرگرم. ئەگەر هێرش کراوەتە سەر بارەگای یەکێتی نیشتیمانی کوردستان لە قەڵادزێ و بینای دەزگا حکوومیەکانیش؟ نەخێر شوان، نەخێر شوان، لەمڕۆدا نە هێرش کراوەتە سەر بینای دەزگا حکومیەکان، نە هیچ کامێک لە مەڵبەند و کۆمیتەکان یەکێتی نیشتمانی کوردستان هێرشان نەکراوەتە سەر. تەنیا وتم تەنیا ئەو لایەنانەی کە پێشتر ئاماژەم پێکرد تەنیا هێرش کراوەتە سەر ئەوان و ئاڵاکەی ئەوان داگیراوە. هەتاوەکو ئێستا هیچ خۆپیشاندەرێک یاخود هیچ ئاراستێکی خۆپیشاندانەکە ڕووە و مەڵبەندی یەکێتی نیشتمانی کوردستان یاخود کۆمیتەی یەکێتی نیشتمانی کوردستان نەڕۆیشتووە. من ئەمەوێ ئێستا یەکێک لە خۆپیشاندەرەکان وەرگرم. تۆ وتت ئەمەوێ شتێک بڵێم، ئەم شتە چییە؟ بەڵێ، من پامێکم هەیە بۆ هەر دواتر دێنەوەلات گۆران، دێنەوەلات بۆ زان.